کمالی اسلامی کردستان لحشده و نوزده شبات چوارمین کنگری خوی گریده داد. کنگری چوارمی کمالی اسلامی لپارزگای سلیمانی انجام دادریتو لحولی پیشانگای نو دولتی لتاسلوجا بره وده چید. پنجاو یکس خویان بو اندامی خولی آینده سرکردهاتی کمالی اسلامی کاندید کردوا. لو جماره 20 کسیان درده چن که نویان اندامی انجمنی سیاسی دمنو یانزشان وگندامی انجمنی سرکرداتی دمین نوو بر پرسیارتی نامندکانی او حیزبا وردگرد. هاوکاد 20 کسی دیکش بو انجمنی چاودریو لیا پرسینوا خویان کاندید کردوا که لو جماره 6 کسیان دبن با اندامی انجمنکو پلیان اندامی سرکرداتی دبید. جیال مانش پیشترو لکن فرانسان او چه یکان 12 کس وگندامی خولی آینده سرکرداتی حلب جرد راون. او 12 کسا دبن با برپرسی ملبندکانی کومل اسلامی که کومل خوانی 11 ملبنده لسرتاسری کردستان و نوچه دابرین راوکان و ملبنده کجلا هندران. کنگری چوارمی کومل اسلامی لانوست کس پیک دید که بشکن لکو و نوگشتکان ینجومنکان و بشکی دیکشن لکن فرانسا نوچه یکانی ملبندکان بون با اندامی کنگرا. بشی سیم یندامانی کنگری چوارم او اندامو کادرانن که آستی اندامی ملبندیان هیو راست و خوب اون با اندامی کنگرا. من پیا با پیو پروژی که ادخری تبردم اندامانی کنگرا اگر بیتو گرانکاری بسر دانید او خولی آینده سرکردهاتی کومل اسلامی لا سروکو 32 اندام پیک دید. ما مستعالی با پیر امیری کومل اسلامی کردستان لا هیچ کام لا کنگرکانی حزبکی دا خوی با پوستی کسی یکم کاندید نکردوا بلکو اندامانی کنگرا او بر پرستاریتی انخستو تسرشان. لم کنگرش دا ما مستا علی باپیر خوی کاندید نکد مگر اوی کاندید بکرید. با پیزانی رکانیش تا استا هیچ کسی خوی با پوستی امیری کومال اسلامی کاندید نکردوا و لنیو کنگره دا درگای خو پالاوتن با او پوستا دکریتوا. ما مستا علی باپیریش ریسای کی بو ورگرتنی بر پرستاریتی داناوا که دالیت نلی رادکم نبوی رادکم. بپی زانیارەکانی پیام لە کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامیدا پەیڕەو و پرۆگرام و دابەشکردنەوەی ئۆرگانەکان گرنگترین ئەو باس و خواسانە دەبێت کە دەخرێتە بەرنەشتەری گفتوگۆ و ئەندامانی کۆنگرا بڕیاری لەسەر دەدەن. هەروەها پرسی گرنگی دان بە بانگەواز و گێڕانەوەی بەها ئاینی و کۆمەڵایەتیا بەرزەکان لەو ئامانجە گەورانن کە کۆمەڵ کۆنگرەی بۆ گرێ دەدات. کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامی لە هەلومەرجێکی گرنگ و چارەنووسسازدا دەبەسرێت بەتایبەت بەهۆی ئەوەی کە هەڵبژاردنی پێشوەختەی ئەنجومەنی نوێنەران لە ئارادایە و کۆمەڵ دەبێت با باشترین شێوە خۆی بۆ ئامادە بکات. هەروەها بەشێکی زۆری هاوڵاتیان و ڕۆژنامەنووسان و چالاکوانان و ئازادیخوازان با گرنگیەوە لە کۆنگرەی کۆمەڵ دەڕوانن بە هیوای ئەوەن کە بەسەرکەوتووی کارەکانی بەڕێ بکات تا وەکو هەمیشا لابەری گەل و خەڵکی ستەمدیدەی کوردستان بمێنێتەوە و بەردەوام لە خەمی خەڵک دابێت. کۆمەڵی ئیسلامی کوردستان یەکێکە لە حزبە سەرەکیەکانی عێراق و لە پەرلەمانەکانی هەرێم و عێراق و ئەنجومەنی پارێزگاکانی هەرێم خاوەنی ئەندامە کە سەرجەمیان بە هەڵبژاردن ئەندامەکانیان دیاری دەکرێن. هاوکات لە ئێستادا گەورەترین فراکسیۆنی ئۆپۆزیسیۆنی لە پەرلەمانی کوردستاندا هەیە. نزیکەی 21 ساڵە ڕاگەیەنراوە و سێ کۆنگرێی سەرکەوتووی لە ڕابردوودا بەستووە.